بسم الله الرحمن الرحيم بلان بخير بن أقصى لسر بابتي واني حفها منك إلى شرح كتابي فهم الفهم أمام محاصرة كاني بشو باسي مشروعي وليام ديل تايمان كرت الام روى أشينا سر بابتي فينومينولوجيا بتايبتي لاي هو سرالك بيكي لنا وديارك عني بابتي فينومينولوجيا هجم على كرت البته فینومنولوژیا پیش وسرالیش خلقی به کاری هنا و به تایبتی کاته که اچی لای ایگل باسی فینومنولوژیا روح حکریت و کانتیش کاته که باسی نامن و فینومنیا کرد بس لبابتی درکوتن و خودی بابتکه بلا همچنم که فینومنولوژیا به شوشی گشتی پیوسته به تو بناوی حسرال و خودتان زن حسرال یکی کلو فیلسوفانی که لا بشی کوتایی سده 19 لدائک و لا سال 1938 جا کوچی دوایی کردوا زور جاره او ترید یکی که لو مبلیع گورانی که دوای خوی زور کسی تر کاریان لسر تیزکی کردو و دوباره آن کردو تاو البته فینومنولوژیا لایی حسرال تقریبا اتوانم بلم بریتیا لا علمی علمکان یعنی اتوانم بریتیا لا او گوران کاریانی که او قناعتی پیواب و پیوستکای لفلسفه بیت آرا و بتوانی بو ای فلسفه بتوانید لقل واقعين يو سردمين ويا بروات شكا براي او فلسفة ناتوانيت فأو فلسفي كدوبارة سردمين هزي او روبي برهم اناواتو ويترهمو طاقة كاني خوي خالي بوتوا وجاري كي ترشتكي بانيا بو سردمين ويا بيكا بلقو بيسمان بما هيك بتوانين فلسفة بشويشي تر دروس كين كبو سردمين ويا كنجات الباو يكتكي لو محاضراني كخوي بشكشكا تركي لخالك ودس بيكا عليك هیچ جهدشی بشرینیه و هیچ علمشی بشرینیه که داهن رابط لصدکانی رابر دو استکه گوران کاری پیپینه بردوید ایما زور منهجه بو و زور معیاره بو ایما داهنان من تیاک یعنی انسانیت داهنان تیاک کردو و استاندار تماشای کردو بلا هم دو جار در کوتوه که ام منهجه ام استاندارده او گوران کاری بسر رابطش که پیم سردم جوازانه نایته و اما نکتنها بو علم کن و زور جال بو بابتا کانی تریش ام بابتا دروسته اگر ام نمونه اک بین اینو بو اوی که ورتر ام بابتا بگین تیب گین که گران کاری چون رویان داود تراند لنمونه اخلاقی بین اینو کاتا که انسان قناعاتی اوا بیت اما فرانسی اگوه نگرین اما قناعات من اوایا اجل گیانی تیاهای ازاری پی اگات برد گیانی تیانیو ازاری پی ناگا به همان شو درختیش آزاری پناهگات. یعنی لونی باید آزاری کمتری پیگاه، لونی کم کسب بله اما دان باید بند آزاری پیگاهت. او هرمی که کاتی خوی دان رابو هرمی پلابندی مخلوقات یا قناغی که مرد جمع دکانیان، قناغی دوم نباتیت، قناغی سیم حیوانیت و قناغی چهارم انسانیت و دو قناغ انسانیت و دو تریج لناو انسان باسی اند لوا کرده بو که انسان کان به پی پلکانیان آگورن. انسان رش پیست کان جورش چیترن و انسان اسبی پیست کان جورش چیترن کویل کان جورش چیترن. اما همیان حساباتیان بکر آو. کاتک لناو انسان کانه این قناعتی جوابو بون منا. انسان رش پیست کان هنگ بابته مافی خویانیان درکی پناکنیان حسابی ادراکیان به جورش چیتر کر آو. لگال وجدانی اخلاقی انسان سخت نبو که هنگ اجراءات برانبر با کویل کان بکاد و هنگ جور رفتاریان لگال بکاد. ک يعني بونمونه جورج ما ولا ان قالك استكه وجداني اخلاقي انسان ببير كردنا ولا شان معذبه بيت يعني ستوبي الكلوا اجر توبت واني الي روا او بروتو فيدباك يك بكيت بو 2000 سال بيجستا بو 1000 سال بيجستا بير كيتو ك انسان يك چونه بيتو كويله و چونه چوسين ريتو وجداني اخلاقي ازارت ادا لكاتك لو سردميا اگر لو سردمه گوره بو بیتا وجدان اخلاقی تو ازاری نه چشت بو بابت عمل یم لپلی انسان دا بازین اخواره هنک رفتار لگل اجل هکین چکبو تیروانین من برانبر به اجل جور یکم قبول نکین برانبر به انسان وجدان اخلاقی من رگم نه دا برانبر به انسان بکنه لوش چین اخواره بو نبات کان درخت کان نه کردار کین برانبر به درخت کان وجدان اخلاقی من رگم پنه داد بو نمونه برانبر به اجل کان بکین با خوانک وی باخ کانی باخ کی جوان بیت حالا سه پلی باخ که ابریتو لق کانی لیکاته او جوانی کاتو لی ابری بود جوان بونو آب و چه جمود علی ابریتو
او بابەتە ئەکا، بەس هەرگیز وجدانی اخلاقی ڕێگەی پێنادا بۆ نمونە پەنجەی یان دەستی مەڕەکەی ببڕێ یان گوێی بزنەکەی ببڕێ یان ها کۆمەڵێک بابەت هەیە وجدانی اخلاقی کەمتر ڕێگەی پێدات. لەوەشەوە داوازین بۆ نمونە جەمادەکان سەرەکی کرێکارێک بە پیکێک بەردەبەرە بێتە بەردێکەوە ئیشکێنێت هیچ ئازارێکی پێناگات، بۆ چونکە جیهانبینی مەعریفی ئێمە هێشتا لەو قۆناغەیە پێمان وایە بەردەکان ئازار ناچێژن. من ناڵێم ئازار دەچێژن، ئەڵێم ئێمە ئەڵین ئازار ناچێژن کەواتە وجدانی ئەخلاقیمان ڕێگر نیە لەوەی ئێمە بە پیکێک بەردەبینە بەردێکە و وردوهانیەکین، بەس هەر ئەو پیکەی کە بەدەستمان و وجدانی ئەخلاقیمان ڕێگەمان نادا بەربینە مەڕێک بزنێک کەروێشکێک بە پیکێک ئاوا وردوهانیەکین، بۆ چونکە مەعریفەی ئێمە گۆڕانکاریشی بەسەرایە جیاوازیەکە کا لە نێوان ئەو دوانەیە. بۆیە زۆر بابەت هەیە لە بابەتە ئینسانیەکانە کە قۆناغێک بە مسەلەمات وەرگیراون، ئێستاکە گۆڕانکاری گەوری تیا هاتوتە ئاراوە. نیە کۆمەڵی خەڵک دروست بوون، ئەڵەن ئێمە مافمانیە ئاژەڵەکان بخۆین، ئاژەڵەکانی وەکو ئێمە دروستکراون گۆڕان مسەلەمەن، ئەمە لە بینی ئینسانەکانە گۆڕانکاری هاتوتە ئاراوە. ئەو نیە ئێمە ئێستاکە دانەنین ناتوانین بۆ قبول بکەین کۆیلەکان لە هەنێک شتە ئازاریان پێناگایە کۆیلەکان بۆ ئەوە دروست بوون، یان وەکو ئەرستۆ بڵین کەس گلەیی ئەومان لێ نکات، کەس گلەیی گلێوە کردوون ئەسم بۆ لە تەویلە ئاخەوێت و لە دیوەخانە ناخەوێت، ێ کاتە کۆی لە ژارە بێ لە شوێنەکەی خۆیابێت و ئێمەش لە شوێنەکەی خۆمابین. ها ئێمە ناتوانین ئێستاکە وجدانی ئەخلاقی ئەمە ڕێگە بەو قسەی نادا کە فەیلەسووفێکی گەورەی وەکو ئەرستۆش کردوویەتی، بەڵام وجدانی ئەخلاقی ئەو یعنی دەرکی بەمە نەکردووە، بە ئاسایی زانیوە، بۆ چونکە گۆڕان ئەو بابەتانی لەو سەردەما هابوون لێرە گۆڕانکاریان بەسەر هاتووە. تەنها گۆڕانکاری بە کوسەر کۆمەڵێک معلومەیە نەهاتووە، گۆڕانکاری بەسەر مەنهاجا هاتووە. بۆ نمونە ئەگەر ئێمە پێش فرانسیس بیکۆن یعنی تەماشا بکەین، هەنێک مەنهاجی عیلمی هەبوون لەم سەردەمایە، لەو کاتەیە سەن بە مەنهاجی حیساب نەکراون، هەنێک مەنهاجە بۆ لەو سەردەمایە مەنهاج حیساب نەکراون. وەزان چەند جاری کێش ئەو نمونەمان گێڕاوەتەوە، ئەڵێت کاتێک بە یەکێک لە فەیلەسووفەکان ئەڵێن بۆچی ئافرەت دەلیلت چییە کە ئافرەت لە پیاو کەم ئەقڵترە، ئەویژە لە ژمارەی دانەکانی ئافرەت لە ژمارەی دانەکانی پیاو کەمترن. ئێ ئەرستۆ هین نەویسیە ڕاستە ئەڵێ کەم کابرای خۆی منە مانوو نەکرد بڕوا دەمی خێزانەکە، یا کور ئافرەتێ بکاتە بیژمێرە بزانە ئاسڵم کەوانە کاک، ئاسان ژمارەی دانەکانی شێن فەرقیان نییە، ژمارەی دانەکانی شێن یەکسانن، بەس ئەو هاوکو بابەتێکی تەئەمولی قەنەعەتی ئەوە بوو ژمارەی دانەکانی ئافرەت کەمترن لە پیاو، کەواتە عەقڵی ئافرەت کەمترێکە لە پیاو، دروە بزانی دانەکانەوە عەقڵە جەدت بۆ مێش جا قسەکە لەسەر ئەمەیە. ئاها نەک ئەمانە گۆڕاون، مەناهیجێت مەنهەجەکە خودی گۆڕاوە کە بریتە لە مەنهەجێکی تەئەمولیەوە کە ئینسانەکان چوونەتە شوێنێکەوە تەئەمولیان کردووە تاوەکو لە بابەتێکی دیاریکراو تێبگەن، وە دوایە لە تەئەمولەکەوە هاتوونەتەوە بۆ بابەتەکە. ئێستا ئینسان قەناعەتی خەریکە بە تەئەمول کەمە بێتەوە، ئەڵە بڕۆتە زمانیکە و هەڵێ خۆ من لە دوکانی شەرفرۆشەکانت درێ تاقیکردنەوە باشترین بەڵگەیە، یعنی خۆ تاقیکردنەوە باشترین بەڵگەیەوە ئێمە بە سادەیی وەریەگرین، تاقیکردنەوە باشترین بەڵگەیەکە کە لە تێزە مەعریفیەکان کە ئەڵێ تەجرەبە زۆر بەهێزترە لە عەقڵ، لە تەئەمول. هەزار جار تەئەمول بکە لە ماڵەوە، دانیشە تەئەمول کە لەسەر بابەتێکی دیاریکراو نەخۆشیەک بۆ بڵێ حەمی ماڵتا چۆن چارەسەر کەم و تەئەمولی لێ بکەم و بچمە ناو یۆگاش، وەکو یۆگاش حە دانیشم دو سێ شەو ڕۆژ نەیەمە دەرەوە، بەقەدرەوە مهم نیە. کابرا حەوەش دەرمانە ڕێژێ بەسەریە لە مینی جیاواز جیاوازە، لە پلێتی جیاواز جیاوازە، ئیخاتە ناو حەوەش دەرمانی دیاریکراوەوە، ناوی ناوە سێنسیتیڤی تێست، یعنی تێستی حەساسیەتی ئەو بابەتە بەو دەرمانانە. دوایی ئەڵێ تۆ کاکە وازی لێ بێنە نەخۆشیی تۆ بە فڵانە یعنی حەبی فڵانە من چواردەوری ئەدانا و دو سانتیم بە چواردەوری خۆیان کوشتی، بەس حەبی فڵان یان نیم سانتیمی کوشت. ها یعنی پێت ئەڵێ تاقیکردنەوە باشترین بەڵگەیە، کەواتم خودی مەنهاجەکانی گۆڕانکاریان بەسەر هاتووە. ئەمە تەنها بواری عیلمی نەگرتوێتەوە، بەڕێزان بواری فەلسەفەشی گرتوێتەوە، یعنی فەلسەفەش پێویستەکە لە بەرامبەر ئەم گۆڕانکاریە قوڵانەی کە هاتوونەتە ئاراوە، نەیتوانی وەخۆی مستەغنیکە لەم گۆڕانکاریە قوڵانە هاتوونەتە ئاراوە، وە پێویستەکان گۆڕانکاریە قوڵانە باری فەلسەفە بگرێتەوە. هەر بە ڕای هۆسرەڵ ئەو فەلسەفەی کە هەبووە ئیتر خەریکی عادی خۆی دووبارە ئەکاتەوە، فەلسەفەی کلاسیک خەریکی خۆ دووبارە کردنەوەی بەتایبەتی لە بابەتی ئیپستمۆلۆجیایە کە ئەو قەنەعەتی ئەوە بوو، ئیتر ئەمە کەوتوونەتە ناو جەدەلیەتێکەوە، ئەم جەدەلیەتە بەردەوام خۆی دووبارە ئەکاتەوە. ماددە ئەساسی مەعریفەیە یان عەقڵ ئەساسی مەعریفەیە؟ ئێمە مادی بین یان میسالی بین؟ ئێمە قەنەعەتمان ئەوا بێت تێڕوانینی ئێمە بەرامبەر ئەو بابەتانە هی ناو مێشکی خۆمانە یان خودی بابەتەکانە؟
اما برای او بدیتیه لوی کتر اعاده انتاجه اما بو اویل اعاده انتاج تیب تیبرین پیویسته که قواعد اساسی کان تیبرینین یعنی اما گرسا بو نمونا ابستمولوژیا نگورین ابو معرفة ناسي نقورين هيت زمهم نيشتا كان دوبا الأخوان إنتاج كانوا يعني قواعد ياريا كان نقورين أو يكعب الكريم سلو شاء الله يقريم أصولياتي تيقشتن لدين نقورين هزار جار فقه بقورين فقه هار خو إنتاج كاتوا أقل أصول فقه هار أصول فقه كبئتو إما بضين وضع كاكا يان قرآن وايو علمي دلالة لقرآن آوايو بابتك بمتشنيو سنة ببلي دوميتو أقل السنة هاد جاد وأجينا إجماع وإن جاء أسينا قياس ودواء أسينا قولي صحابي ودواء أسينا مصالح مرسلة وأم أبتانا أقر أم أصولي أتمن قبول بيت هسار جاسيري قرآن كيك إنتاج برامينته بلام أقر تو هستاي بوئي بتبه إنتاجي جاواسترت بيت إنتاجي جاواسترت بيت فبست دومي أم أصولي أتا بقوريج أقر قواعد ياريك نقوري ياريك هلوكو خويا مينته بو اوی اما چجه کی جاوازتر ببخشین بایدی تا بی پیه لم چجه استه اگر قناعت منو ابوام چجه کافی نیه با تیر کردنی بینرانی یاری تا بی پیه پیویست قواعدی یاری که بگارین تو ببی قواعدی یاری که یاری زنگ لیر ببیت دفاعو لدفاعو اینی تو بو حجومو ام بابا تشتکی جزئی اگارد بس هر خوی اعاده انتاجه بو یو قناعتی و ابو پیویست نبمه هی فلسفه جاری جیتر اعاده انتاج بکاتوا بوچی و اوی دوباره رابردو بر هم نهانه توا و بو اوی بتوانید او مشکلانی که کلان خرام تسر کالی فلسفه لسر دمینوه او مشکلان حل بکات اما کومل قضایه فلسفی هن ببردوامی دینه بردم انسان بو اویم قضایه فلسفی هنه چهار سر بکرین ببیستم به منهج فلسفی تعضایه نگو اوی اما بروین اوی رابردو بر هم بینینه و طبعی هم منهجه که ام قران كاريا فلسفيه كبيويستا بكره او ناوي انت بريتي لا فينومينولوجيا باتي فينومينولوجيا باتي واتا اما شتيك بكين ك فرضياتي بيشينه من نبات دروان جي تشان بيني مسبقه وتماشي بابتا كانك كما لو انا اللي رام ناقشه منك اي ما ممكن يا ممكن يا بلام هر نمونه چیزو تادین ایما خو فرضیه کی مسبق نیا هر خودی ام قصه خو فرضیه کی مسبقه طبیعی ام قصه زور لبواری فکریه حکریات اساسی فکری تیزه بودو زروا ده فکریه بزنه اساس فکریه کی بخوی عرب الروا اگر اساس فکریه کی بخوی روش بر روایت رما فکریه اگر یعنی عام جگی نقد نیا یعنی اگر اساس فکریه کی بخوی روش بر روا اما يعني جاگبتك جاگي پرسيار بو نمونه پوزيتيفيزم كاتيگوري هيچ مصدر شي معرفه معنيه جگله تجربه اما تا كه مصدر معرفي من بريتي له تجربه اي خون قصه خوي به تجربه انسان پي نگشتو هر ام قصه خوي به تجربه پي نگشتو يعني بو نمونه يك قصه نه اوته هيچ تك به بلگه قبول مكه اي بلگه چه هيچ تك من نه به بلگه بيت من بسياري جدي نبات يعني لبابتا فكريا كان قبولي بكين ام بابتانا وربقرين كاتكا هو صغال قليت هيتش تيقنا بفرزيه مسبقي هبت اما فرزيه مسبقني هو معرفة اطلنا يا خوش مش فرزيه مسبقة ايام فرزة مسبقة وشي قبول بكي كواتا او اما خاضي اساسيها كاليرا وقناعاتي وايا انا ميني برانتيز برانتيز واتا اما هرشتك مانويز بيخيننا ودوكا وانوا البتا ما لطوب هشتك هي كلام بلاسيبو بلاسيبو تقريبا اتوانم بو ويليت برانتيز تيوغين بيبستا كباسي بلاسيبو بكين بلاسيبو يعني چي مونو مونو من توشي التهابي لوزتين بوم اشان بو خستخانة دكتور انا علاج بون مسيت وموكسيليك وكملك علاج شنو بون مسيت ما ما الله يخوم يعني خلاص ما توصل كم دوز قرقم باش بوا طلع لي بلاد ليك شمل قلب و تجي كل مره وخس خانه في شيء والله على نفسيه وبابه تاعنا بياني سير كم دوز باش بوا متو يعني باش بوا متو انا براوني باش بوا والله والله على نفسي او تجي بو خس خانه نفسيا قناعته ودكتور شاك بيدو شاك بيدو ان شاء الله والله بابه هيج اصل اساسيه ونفسيه وحامي بريتي بابتي در معنی که آموزشی لکم میشکر بده. طبیعی مناقشه اگر ما بدوای آبیشین پیویست من به ما هست. ایندیکاتوریک معیاریک پیوره که بد. اما بدون الکتریج آب کینه. بزنین فعلا قصه یه راسته یا قصه یه من راسته.
فعلا قصه كي او راست يا قصه كي من راست او يا بديت يا ايا من حالتي نفسيه كم شاكي كرد ما يعني حالته بلين اورجانيكيه كا يا كيمستريه كم نيت شاكر دوا سايكولوجيا شاكو متو يعني كيميائيا شاكو متو شتي كيميائي وهي كردو من شاك ما جاري كتر نخوشه كوما غري ما بتوال راس ديام نخوشه يمكن لك انسان يدري كراو كا خوي اكاي لم ياريه نبي بون من اجر يا ما غري ما نك داني نتوين بشمعره نخوشه كبيوين بون من زلامك حو درجه امره لو زتيني هو حو درجه غير وان من حو درجه لو زتيني هو ام حو درجه يا الله ان يبين مو خاصه خانو ام اوكسيد كيف يدين سيلكين لما يدو رجع ام حو درجه لو زتيني هات هو بدو درجه هات هو بدو درجه لو زتيني تو هاي مناقشه كمان دست بيكر لين والله كاك حالتك بس نفسيه حالتك بس درمانيه اما بوي اما بخينا برانتيزيك بزاني يعني تجريدي كين ام تجريد بيننا ارا بيسنا بما هي كم جاري كي ترى انسان انا خوش خينا بو حوض رش لوزتين بي بين بو خسته خانه كخوي نزانه بخوي بهما شي و هم دكتور هم قناعه هم افكار هم زر حبكي بي بين الحبكه قلاج هر من قلاج و والله ناوي كي من خالي كرد بيته بون اون هر ارد ما حد شتك ما تيكد بك هيك مواد هي فعاليه يعني به دجي بالالتهابات كي اما هيز مواد كي فعالي تيانا بي برهم بربي التهابات سيركين دواي دو روش كا جاري بيشو دو روشي بس انا شو جاري كتين سيركين التهابات كي بو بدو درجة قلن والله كوات راس بو همو يحالتك سايكولوجي بو ها برانتز بريتي لما اما تشون اتوانين حالتك ور بقرين حالتك كمبلكسة هم خوطة نزان معقدة همو حالتكاني ناو علومي انساني زانستن بلو يكان اغلوزن حك رهنتي انا رشتارنيه فر الرهندن ام فر الرهندي الرهندي قانوني هي الرهندي ميجوي هي الرهندي اخلاقي هي الرهندي ديني هي الرهندي فكري مسبق معنى هي الرهندي كوملك بابت هي او قناعتي هي بيسنا بوي برانتيزي كين لهم ان بابت انا دايبرنين اما هات شون دواني من للرقي تكنيكي كوا سايكولوجيا و درمانكا ليكتري جابكينو ناس هي لكن جادنا الدونية لحوتك وهاتو ده بينش كواتارين دو درجاني سايكولوجيا كبو سي درجاني درمانة كبو سيرك إن خير حوتك ما وطولين كواتا سايكولوجيا كا عنصري سايكولوجيا كا لرا صفر أو قناعتي وايا إما بيويستا عنصري رقزي رقزا كان يعني تيروانينا بيشينا كان لخومنا صفر بكينوا أتاوكو بتوانين دبابتي في دياري كناو تيبكي من نمونيه كهن موابو مي إما بتوانين شون ترانتيز يقدرو يساكين شون ام بابتا لكيسا الوزا كان برانتيزا جدوسك طبعا حالتك يا اوتريت برواد بفرمودنا بيتو ام بابتي فرموده اضافيه او بيسنام بيني او قران خوي بكافيه او كوبل قلو بابتانيكا روجانا لاني ام هدي كمان لتوركاني انترنت او بابتانا جو بيستيبي طبعا خوش هو ايات وحديث جوا ما هنريتو بيا ما ايتنا بيجو الحديث بيني بيا حديثنا بيجو الحديث بيني تنمي شلون بيا حديثي قالو حديثنا هكذا ما منطقه هكا بل حرامة شون اتوانين ام بابتا لا باقراون دم يجويكي بسرين اوه شون اتوانين ام بابتا لا باقراون دم يجويكي بسرين اوه شكو ازانين قصة كردن لسر فرمودة و ام بابتانا تنها بيوز نيبو ايا يولا قرآن بقرين يا يولا فرمودة بقرين يا ام بابتانا مالكو بشي هبريتيا لو بابتا تاريخي اوكا او لاوازياني كالزانستي فرمودة اهن امانا كارتي وكاريكن كان أنتوني والله مي بس يارا كان بنوا بشه كي حشرة كي سايكولوجيا بل عم بلاو كساني كفرموديان زيادة الراديخ كي قولة كردو أو كردو أنا بهمو دينو ناوري بجولي تو الله كاك نك فرمودا والله إمام فلان إمام بودي واو فلان إمام بودي واو من قال بنقل بنقل بهم بعقل نازان فهو خلاف الدين يعني هل كسي باسي الرأي كرد خلاب ضعيف ترين نقل لباشتن رأي باشتر أما أبتنا بشه سايكولوجي تي هاي إيه مالين ألف كاكي ألف كاكا با كتوقن عدد واحد امتى نافي ويسمن بمايا بجوي قرآن كي بجوي فرمودنا كي باش بوي من ام حالة تبخ من او برانتيز زيكوا كلا افكاري ترب روني كما ونك افكاري مسبق روني كما ولا افكاري كروني كما اقر واحد دابني ما نتوانم لرقي تكنيك يكوا تو بجار مو بو ازارو شو عصو شو عصو صار بيجيستا او تكنيكا دروسا كم ازارو شو عصو سي صار بيجيستا من تو انيرم بو شوينك سيدي كي بيغمر درو دي خايل لي بي دانيش توا هي ترى هاستن يوشك اوكم نوين يوشك تو تشي بيالايت
پێڵی وڵاتەکەم بەس بگوێ قورانەکەم بەگوێ تۆ ناکەم یان بەگوێیەکەیت هەر چۆن نتوانیت یەکێک لە ڕەگەزەکان لە ڕەگەزەکانی تریان خاڵی بکەیتەوە چۆن من بزانم ئەم ئینسانە نەقدی تەریخیەتی بابەتەکەکە مێژووی گواستنەوەی فەرموودە مێژووی نووسینەوەی فەرموودەکە یان لە ئەساسا قەنەعەتی وایەکە پێویستمان بە فەرموودە نیە هاچۆن پرانتێزێک دروست ئەکەم لێرێ بەڵام ئەم پرانتێزی ئەو ئەم پرانتێزەش نییە پرانتێزێک ئەڵێ ناکاکە تۆ بۆ ئەوەی لە قورئان تێبگەی یەکەم جار ئەفکارت سفر کەرەوە بەرامبەر بە قورئان گری بەڵەت نمونەکەی منە بەس تەکنیکەکەی ئەوە ئەفکارت سفر کەرەوە بەرامبەر بە قورئان قەنەعەت وانە بێ ینی ئەوە بەم قەنەعەتەوە مەڕۆ ئەمە قورئانەکە و خی گەورە ناردوێکی بۆ پێغەمبەر درودی خوا لەسەر بێ و دەربڕین و ناوە ڕۆک و زمانەوە هەمووی خی گەورەیە و هیچ گۆڕانکاریشی تیا ڕووی نەداوە و نووسراوەتەوە بە شێوەیەشی بە شێوەیە هیچ گومانێک هەڵمەگرێت و خی گەورە خۆی وعدی داوە ئینا نەزلنە ذیکرەوە ئینا لەو لە حافظ و ئەمە بەتەنە لەمەشکی خۆتە خاڵی کەرەوە یعنی تۆ سفر بنەوە ڕۆ بۆ لای قورئان ئەو کاتە ئەتوانی بخۆی لی تێ ممکنە هەر بەڕاستە ممکنە کە یعنی ئینسان بتوانێت ئاواکە بەرامبەر بە هەموو شتێک تۆ ئاوا بیکەرەوە بزانە ئەم هیتەرەوە هەموو ئەفکاری مسبقت لەسەر هیتەر لابرە بڕۆ مامەڵە لەگەڵ هیتەرا بکە ئینجا ئەزانی ئەوی کە لە هیتەرا دەرەکەوێ ئەوە نییەکە تا ئێستاکە تۆ بینی بتە کەواتە ئەمە خاڵی ئەساسی ئەوە بوو لە ڕووی فەلسەفەوە پێویستەکە ئێمە تەنزیر بۆ ئەم باگراوندە بکەین وە لە ڕوانگەی ئەم باگراوندەوە مامەڵە لەگەڵ خودی بابەتەکە یا بکەین و خودی بابەتەکە بینیم مناقەشەی بکەین بزانین ئایا ئەم بابەتە گونجاوە لەو ڕۆیە گونجاو نیە یعنی ئەم بابەتە چۆن دەرەکەوێ خاڵێک دوای ئەوە ئەو تەرکیزی لەسەر کردووە بریتێ لە پەیوەندی نێوان مەوزوع و میستاق ئێمە چ پەیوەندیەکەی لە نێوان میستاق یعنی ئەو بە بابەتەیە کە لە نێوان بابەت و خود و بابەتە هەیە کە لە نێوان مرۆڤ و بابەتە یەتە ئاراوە ئەڵبەتە لە کاتێک کانت باس لەوە ئەکات کە ئێمە نۆمن و فینۆمن یەکمان هەیە نۆمن چییە الحەقیقەت و کەما هیە حەقیقەت وەک ئەوەی هەیە طبعی ئێمە زۆر جار ئێمە لە بابەتی دینیە زۆر جار یعنی ئەم تەسنیفاتە زۆر بەکارێنن بەبێ ئەوەی ئاگایان لێ هەبێ واز دەکەن ئەمە مسەلەمەیە نازانم ئەمەش ڕێیەکە و نەقدی یەکرێت کاکە وڵایی براکەم تۆ ئەو دینە حەقیقیەکە دین نەکردو و دینە حەقیقیەکە جیاوازە لەمە ئێڵێ بەس پێم بڵە دینە حەقیقیەکە کامەیە کامیان دینە حەقیقە چێکەڵ وڵا کاکە ئامە دینە حەقیقیەت مست قەنەعەتەکانی خۆی تێڵێ تای مشکلی خەڵکی لای ئێمە ئەمەیە تەسنیفاتێکە کات یعنی هامە دینە حەقیقیەکەیە بەس دینە حەقیقەکەم وڵا قەنەعەتەکەی منە باوکم ئەو قەنەعەتەکەی تۆیە نەک دینە حەقیقیەکە بێت زۆر جار ئەم بەرخوردانەت بۆ دروستە بێت کاتێک ئەم بکەیت کانت ئەڵێ ئێمە نۆمنمان هەیە حەقیقە وەکو ئەوەی کە هەیە ئەی چیتر حەقیقەت وەکو ئەوەی کە دەرەکەوێت ئەمە لە ئیپیستمۆلۆژیای کانتا یعنی زۆر ڕوونە فەلسەفەی زانینی کانتا زۆر زۆر ئەم بابەتە پێداگیری لەسەر ئەکرێت بەڵام ئەڵێت ئێمە ئەی چیمان هەیە الحەقیقەت کەما تەبدو یان کەما تەظهر یان ئەو بابەتە حەقیقەت وەک ئەوەی دەرەکەوێت ئەو قەنەعەتی وایە ئەم دوو مەرتەبەیەی لە مەعریفەتناسیها ئەم دوو مەرتەبەیە جیاوازن ئێمە حەقیقەتێک ئەبینین وەک ئەوەی دەرەکەوێ نەک حەقیقەت وەکو ئەوەی هەیە هۆسرەڵ ئەڵێت نەخێر یەک شتمان هەیە ئەویش بریتیە لە دەرکەوتە دەرکەوتەناسی دەرکەوتەی بابەتەکە چۆنە ئیتر تۆ نۆمن و فینۆمنێک لەم بەینەیە نییە تۆ بڕۆی مامەڵی لەگەڵا بکەی ئەمە حەقیقەتی بابەتەکە هەموو بابەتەکە ئەوەیە دەرەکەوێت بەس ئێمە بۆ ئەوی بزانین ئەوەی دەرەکەوێت چییە پێویستەکە لە فەرەزیاتی مسبەق خۆمان ڕزگار بکەین ئەگەر ئێمە لە فەرەزیاتی مسبەق خۆمان ڕزگار نەکەین ناتوانین دەرکەوتەکە خۆی ببینین ئەڵبەتە یعنی لە بابەتی تەربیە و بابەتی پەروەردەکردنی ئینسان و بابەتی ئەدەبیاتی دینی و تەنمیەی بەشەری ئەمانێ بە پچڕ پچڕ وەکو نەزەریە نە ئەم شتانە وجودی هەیە بۆ نمونە وترێت پیاوەکە بوو شتێکی تەشوێکی گرانبەهای هەبوو شتێکی گرانبەهای هەبوو زۆر دڵی پێی خۆش بوو خەڵک زۆر حەزیان لێی بوو مە لە کلاسیک هەڵبەت ڕۆژێک لە بەردەرگا ئیشی پێکرد بۆ نمونە ڕۆژێک لە بەردەرگا داری پێتاشی بیری چوو بێنەتە ژوورەوە ڕۆژ بۆ بازار
لو سرو قرايه لو سرو قرايه وسير كانم بازار بيلي كوت برا جان بون وانت شو كم نبردو تجوره يا مش هذا كم نبردو تجوره وفلان شتي قدام بهم نبردو تجوره يكسر بفلا قرايه وسير كانم معه عايش نعت تجوره وقماني لدراب سكان بو يكسر روش بولي حاكم شكاتي لدراب سكان حد دراب سكان جنابي حاكم دراب سكان بون ومشاركه تزيو حاكم جوتي اخر دليل جوتي والله نيجي دبر دليلكم بو بياكا برا دليلكم بو بياكا بعمل ببيع دليله وين بيجرم تسجيلي كم لبس ما ايش هتوا بقول من البنجري كي خو انا وعد عندي حول بعني كل شوينه كو البنجري كم تابع دراب سكان كتا دليل يجي بو تسكيت سيرك دراب سكان يا تو بقول انا سيري يملاك سيري ولاكاتو اهوا بس بس باي اربع لا يعني ها حزرك جوز ولا رب ريتي باب اخويتي اها اگر دزنبي بود شي اوازيريم لا اولاكا اي بود شي ما بس باي رعب الريو بود شي اخوي وعليك دوا اخسله بالخوي اوكيش نك هاوتي بها كو شي دي شي دوي لو قسا كده خول لك او قبل دزي اگر دزني بو رعب الريو دزي شي شي دزي اوتي مشاركه كره بتي ورد يعني شي خول انا مجيله وتم بعيك جنيبه اي وش اي بو ما رجل بالريو سيرك ولا سيرك وانا اروى بالريو بس هاي اروى بالريو بس اما دام فرز يجي مسبقي بوام بياوا هيا سيرك لان فرز يجي مسبقا هم وجو لك اني اوى تفسيرك هم بياوا اروى بالريو ها سيري ام لايكر سيري او لايكر سيري دوها ويكر ها وقولي بسكا بسكا اروى بالريو بس شي سيرك بابتك اما نعم نتنمي بالشعري ولو بابتانيا قدر كيان بابتا ولو جنرا وباسي لك داوا طلا مالبت نقو نظرية هيكا بوشوية باسي اوام كانت كأيما بيستان بما هي وهي أمدر كوتية بناسين بيستكات بيخين ناو تشوارتشوي كوانيه كوا وتسليمي هيج آرائشي يشين نبي هروا كاري لسر واكر كفلسفة ببيت علمشي دقيق يعني فلسفة ايما تشوني كينا علمشي دقيق كبتوانيت وكو همو علوم كاني تير فلسفي يعني أم فلسفش علمشي دقيق بيت يعني أما دو علمك يقيني بيت صارم بيت وبتوانيك بيقينية وقناعات لسر بابتك دياليك راو بليد سيهم ينك بيكاد بابتك شامل بيت أنا بشكنا بابتك دياليك راو لشوينك دياليك راو وعام بيت كما بتوانين لمروري زمنا بو يكشد بقناق جامزك أنا بكاري بياني بويا بو أمي أما بكين بردي أساسي أوي إما تسليمي آرائي كساني تلي بيشخو من نبين سوكا بوت من لسرتاوتي زور شتابون ببديهي تماشايانا كرت سيران قران كاري قولي بسراحات روشگاره که بو خوکی قناعاتی وابو ام مشتانی که برو زویین یه زکل ناو خودیش نکانه پیوندینی با زویه وا هر با او گوران کاری کلمه روی ازانن چه تغییری چی گوره لبواری فیزای ها تحاره وا زور مسلمات گوران کاری هم بسره هات هر با می که ایم انسان گشت او قناعاتی ایم با دیگشتن لبابتی چی دیاری کرا و پیویسنم با تجربه هیا ازانی چه فرازی چی گوران کاری اگل یعنی چی گوران کاری اگ اصلا لسر كوي أدبياتي دينيش هاتا أهلاو يعني كوي أدبياتي دينيش قوران كاريشاني بس هاتا أهلاو يعني هاي سبون مناكاتكتو السيدكي أشي تنها لبير كارياسي قوشة بيني بالرمزي دلتاي واتا الرمزي تغييرا يعني كسقنا بيني لأدبياتي دينيا ضم رمز باسي دين دوابك وچ کله قدیمه باسی او یان کردو که انسان در روانگی چی او توانی گوران کاری لچی او دروس کله سلوشتی چی مرو او بل سلوشتی چی در بل وچ که من هم یان جهان بینی فلسفی بون برانبر به جهانی ماده بنا برانبر به او ای ام چون توانی ام عناصر انا لو عناصر ایت لانو بو گورین چون توانی شتگ بکین در روانگی سی گوشه وا طبعا سی گوشه باز لسی عنصر کا کات که در رگی عنصری حراره ولا رگی عنصری گرمی او توانی رگز کن بو رگز کی تریان بو گورین طبعا وقتها تناو بيركاري وكرمز كا يعني يعني كم بيركاري أخوين يا هندسة أخوين هاد بارك يتر بيرين لما نكرد بيتو أما لشيء وعدو بوجي سقوش أبو ترمزي تغيير كانت كباز لما يك إما قد لجينا شعر عنصر معنا به عنصر كان عنصري حرارة بكرمي بيد يعني عنصري بلازما بيد أو عنصر أو عنصرية توعني بون منا شلل غازي أو كاد شلل أو لشلل أو كاب غازي غاز لشيء أو كاب شيتر بون منا هيك لشلي أو كاب الرقي كم رجلوا بتعني كم توعني تغييرات قاعد كواتا ام قوران كارياني كالرويان دا ولم بابتانيها اعمل الروانقي امو اتوانين خومن لو فرازي مسبقان الرزقان بكين هتاوكو بتوانين الرزق بو بتوانين لشتاكان تيبقين بوشي لن فرازيان شكوكو بتوان زور شد قوران كاري بسراهاتو اما كي اليت بويت تسليم نابين بفرازيك بتوانين
بتوانین گۆڕانکاریی لەم چەشنەش لە سەردەستی ئێمە ڕوودا. ئەلبەتە ئەمە تەنها لە دوو ڕێگەوە بێت، لە ڕێگە ئیستینباط و لە ڕێگە ئیستیقراءەوە بێت، بەڕای هۆسرا. ئەلبەتە ئەمەش جارێکی ترە مامەدەم ڕۆژە لەو شوێنەی تر باسی ئیستینباط و ئیستیقراء و کۆمەڵێک لەو بابەتانەمان کرد. ئیستینباط واتە هاتن دۆزینەوەی خەسائسی فەردی، دۆزینەوەی تایبەتمەندی جوزئی تاکی بەشێکی لە ڕوانگەی تایبەتمەندی گشتیەوە. ئەڵێین هەموو ئینسانێک لە 15 ساڵیە ڕیش دەرەکا بۆ نمونە. ئەمە یاسایەکی گشتیە. ئێمە کوڕێکمانەیە ناوی جیمە 14 ساڵە، ئەڵێین جیم ساڵێکی تر ڕیش دەرەکات. ها ئێمە یاساکی کولیمانەیە ئەڵێین هەموو ئینسانێک بۆ نمونە لە 15 ساڵی ڕیش دەرەکا. گریمان شتێکی ئاوا هەیە. ئێمە کوڕێکمان هەیە 14 ساڵ، ئەڵێین کەواتە ساڵێکی تر ئەم کوڕە ڕیش دەرەکات. ئەمە ئیستینباط واتە لە قەواعیدی کولیەوە لە یاسا گشتیەکانی شوێنێکەوە دێنەوە بۆ یاسا تایبەتیەکان. ئەڵێین هەموو تەبیعی خەڵک قەناعەتی وایە هەموو ئەورامی دەنگیان خۆشە، ئەگەن بە منەڵەن دەنگی خۆشە لەم ناوەڵە بۆچکەوە قەناعەتی کردو لە یاسای کولیەوە هەموو ئەورامیەک دەنگی خۆش ئەبێمیش دەنگەم خۆش بێت. ئاجا عنی هەم بسم ئەلەوەیە کە سەیرەکەی هات چۆن ئەمە ئیستینباطی کردووە بۆ چونکە بیستوێتی لە تەلەڤیزیۆنە تەبیعی لە ئەورامیە لە کەناڵی کوردی ئەورامی بەس بە جلی شاڵ و گۆرانی ئەناسێن گوێزیشتر و دیگەری نەبێ گوێزە. ئەنی ئاواوە هاتووەتە ئاراوە کەوا ئەناسرێت بۆ یەکسەر پێتە گاڵێکا کە هەوتۆ دەنگ خۆشە. ئەمە لە یاسای کولیەوە ئەو یاسانی کە کۆی گشتیەوە هەن ئێمە بتوانین لە کۆی جزئیە تابەکانیان بێنین. خاڵی دووەمیان بریتێنەوەی ئیستیقراء لە بابەتی جزئی جزئیەوە ئەچینەوە بۆ یاسای کولی. جابەتی جزئیەوە چین بۆ یاسای کولی. سەیرەکەین فلانیەت بۆ دەوام سەیرەکەی دەموچاوی نەشتو ئەڵێ بۆچی وەڵای ئاومان نەبوو، بەت بۆ دەوام ئەڵێ چی وەڵای ئاومان نەبوو، جیمیەت سەیرەکەی ئاویان نەبوو. ئەیتر ئەڵێ بگەم یاسایەکی گشتی لەوڵا کەزاوی نییە. ها قەواعیدێکی گشتی بۆ کۆمەلگا دروسەکەی کە کەس ئاوی نەبووە بۆچی کەس دەموچاوی نەشتووە. ئەلف با جیم دال هەموو مۆزەفەکانی دایرەکەی تۆ کە بیست مۆزەفن دەموچاویان نەشتووە بیانی ئەڵێ چی وەڵا ئاومان نەبوو. ئەڵێ کەواتە ئەم شارە کەس ئاوی نەبووە. واتە یەکەمیان بریتە لەوەی کە لە یاسایەکی کولیەوەیەیت بۆ یاسایەکی جوزئی ئەڕۆی بۆ سەیری تەنکی بڵێن ئەگەر شارەکە خەڵک تەنکی سەرباری نەبێ، ئەڕۆی سەیرەکەی تەنکی ئاوەکە یان بۆری ئاوەکەی کە ئاوە بە بۆ ئەم شارە شکاوە ئاویتیانە، ئەڵێ کەواتە ماڵی ئەلف و ماڵی با و ماڵی جیم و ماڵی دانیش ئاویان نەبووە. بۆ یاسایەکی گشتیە بەسەر هەموو شارەکە چەسپیوە. ئەمە پێوترێ ئیستینباط لە یاسایەکی گشتیەوە یاسا جوزئیەکان دەرەکەیت. سەیرەکەی ئەم جارەیان نەخێر تۆ نەچووی سەری تەنکیەکە بکەی، تەنکی شار بکەی بزانی ئاویتیایە ئاویتیانە. سەیرەکەی ئەلەڤیەت ئاڵا دەمچاوی نەشتووە ئاویان نەبووە با جیم دال هەموویانەی ئەڵێ کەواتە خەلەلێکمان هەیە لە تەنکی ئاوی شارە ئەم شارە کەس ئاوی نەبووە. کەواتە ئەو قەناعەتی وایە پێویستمان بەمە هەیە لە ڕوانگەی ئیستینباط و ئیستیقراءەوە بگەینە دەلیل لەسەر ئەو بابەتانەی کە قەناعەتمان پێیەتی، نابێت بۆ دەلیلی دوورتر بڕۆین، نابێت بۆ دەلیلی دوورتر بڕۆین. هەتا ئەم دەلیلە نزیکانە هەبێت نابێت بۆ دەلیلی دوورتر بڕۆین کە ئەم بابەتە بەم چەشنە مامەڵ لەگەڵا. ئەلبەتە بۆ خۆی لەسەرەتاوە ئۆسرە لەژێر نەزعی سایکۆلۆجیا بووە، یعنی خۆی یەکێک بۆ لەوانەی لەژێر نەزعی سایکۆلۆجیا بووە. یعنی نەزعی سایکۆلۆجی شوێنە تەنانەت قەناعەتیان وا بووە منتق لەژێر تەئسیری سایکۆلۆجیایە، قواعیدی منطقیان لەژێر تەئسیری سایکۆلۆجیایە داڕشتووە. بەڵام لەم قۆناغانەی تەمەنیەوە ئیترە بێت یەکێک لە نەیارە سەرسەختەکانی بابەتی سایکۆلۆجیا. قەناعەتی وایە ئەم نەزعانە ڕێگرن لەوەی کە ئینسانەکان لە بابەتەکان وەکو خۆیان تێبگەن. یعنی چۆن ڕێگرن لە ئینسانەکان بەوەی لە بابەتەکان تێبگەن؟ سەرەکی کابرایەک قەناعەتی ئاوایە بۆ نمونە ئەڵێ کورد دەبێت ئاگاتە مەقسەد نۆکەری بێگانە. ئەمە بۆ بە مسەلەمەیەک لای باشە بڕۆ 2000 گۆڕانکاری لەناو کوردا بکە، هەر ئەهم ئەمانە لەناو بەرە جیلی تازە بێنە کورد دەبێت ناگاتە مەقسەد نۆکەری بێگانە. هەن نزعەلیشی بۆ دروست بووە
ئیتر ناتوانێت بڕوا بە کەس یعنی ئەمە سێرەکی کەسێکی تر هەیە قەنەعاتی وایە هەموو شتێک مادەیە هەموو شتێک مادەیە بەڵام کە ئینسانێکی چەپ مادی مادیگەرایی بوون مارکسیەک قەنەعاتی وایە تاکە عەنسوری جووڵێنەری مێژوو بریتیە لە سراعی تەبەقات کە لەسەر بنەمای عەلاقاتی ئینتاج بەرهەم هاتووە ئیتر هەموو شتێک کاتێکی کەی سيرك الى تشارتش على علاقات انتاج على تي قاعد عم برادر كابلك عربيه شو جنة يعني تقريبا تفسيرك في غمري كله لازمنا ما علاقات انتاج يعني لازمنا ما علاقات انتاج بيد مي وزم ذلك كجم قرانه مظاهر ابو صار 2006 بو او كانت شيء روجنا من سي مكرت يعني روشت روشت ويست رابورت يكون لسر راح يحل ويست حيز مكان مسار وانا هنا مظاهر ابو تشي مظاهر الرواد بۆ چی خەڵک مزاهرێک بمەرجێک بە بەراورد بە 2003 گوزەرانی خەڵکی قەدرێک باشتر بوو بوو چی ڕویا بوو کۆمەک لەو بابەتانە هاتبوونە ئاراوە ئێ ڕۆشتم بۆ بارگای حیزبی شیوعی لێدوان لە بەرپرسێکیان گوتم کاکە ئەمە خۆی لە ئەساسا مەسەلەی ململانی نێوان پرۆلیتاریا و بورژوازیەتە ئێ وتم باشە ململانی نێوان پرۆلیتاریا و بورژوازیەت چ پەیوەندیەکی بە گەنجێکی هەڵەبجەوە هەیە یا گەنجێکی کەلارەوە هەیە کە نازانێ ئەسن بۆرژواز کێ و پرۆلیتار کێ ئەسان گەلیمەکانی نەویستووە ئەو مزاهرەکە کاکە خۆ من کاکە خۆی ئەمە لەسەر ئەساسی ئەوەیە هەمیشە بۆ نمونە چی ڕوو ئەدام هەمیشە وردە بۆرژواکان ئەتوێنەوە لەناو بۆرژوازیە گەورەکانە وردە بۆرژواکان ئەچنە پاڵ تەبەقەی پرۆلیتاریا ئابن بە پرۆلیتاریا پرۆلیتاریا ئابن بە زۆرینە ئیتر کابن بە زۆرینە شۆڕش دەست پێیەکات ئێکورەوە دوی 12 ساڵیشی مەسەلاتێ پڕی ئەم پرۆلیتاریا داماوانی کە و 2006 بە منیەوت هەر پرۆلیتاریا نەژبوون هەر یعنی و تەبەقی وستا نامێنێت و هەموو تەبەقی وستا لە ئەوانەوە بە دورجە بوردە بۆرجوایە تەبەقی وستا نامێنێت وردە بۆرجوە نامێنێت بەرەبەر لەناو کاروانی بۆرجوازی ئەکەون نەخوارەوە چن بوێ کۆرە لە 2006ەوە تاوەکو ئێستا دوو مەعملی باش لە هەرێمی کوردستانە نەکراوە کە بڕۆ بۆرجوازیکی و پرۆلیتاریشی و لە چوارچێوەی بابەتی وردە بۆرژوا و نازانم بۆرژوازیەت و پرۆلیتاریا و ئەیویست تەفسیری چیت بۆ بکات تەفسیری ئەوەت بۆ بکات کە خەڵکی گۆڕانکاری کاتووەتە ئارا و یعنی ئیعلام هەیە و نازانم چی هەیە و چی هەیە وە کرشتی تریشە بێت ململانەی پارتی وکێتی هەبوو لەو قۆناغا هەمیان لەژێر دەسەڵاتی ئەوە خەڵکی هێنا و ئەویان لەژێر دەسەڵاتی ئەوە خەڵکی هەڵەنا بۆ مزاهرە یعنی ها سیرێکی ئەم بابەتانە ئەو نەزعەیەکی دروست کردووە کە ئیلا ئەبێ لە چارچێوەی بابەتی مادەیە و لە چارچێوەی بابەتی عەلاقاتی ئینتاجە تۆ لەم بابەتە تێبگەی لە غێری ئەمەوە تۆ ناتوانی لەم بابەتە تێبگەی ئەو قەنەعەتی وابوو ئەم نەزعانی نەزعی تاریخانی و نەزعی پێشتر باسی ویلیام دلتەیمان کرد کە تێڕوانینێکی تاریخانی هەبوو ئەم نەزعی سایکۆلۆجیکە شلایەرماخەر هاکاری لەسەر کردووە وتوان موسیسەکەی ئەو نەزعی تاریخانی و ئەم بابەتانە ناتوانێت خوێندنەوەیشی قوڵ بکات بۆ ئەوەی ئێمە لە بابەتەکان تێبگەی لەسەر تاو خۆی یعنی تەنانەت قەنەعەتی وابوو منطقی ڕیازیات و ژمارەی ڕقەمەکان بابەتی سایکۆلۆجین وامانی خەڵگیری نازعی سایکۆلۆجین قەنەعەتێن وایە ئەسن منطق بەشێکە لە عیلم نەفس منطق بەشێکە لە عیلم نەفس ئەم بابەتە کە لە قۆناغی کۆتایی یا قەنەعەتی وابوو بۆی ڕزگارمان بێت لەم بابەتە پێویستەکە ئەوە بکەین خۆی ئەبێت ئێمەدان بەوەی بنێین فینۆمینۆلۆژیا لە یعنی لەو قۆناغەیە کە هاتە ئاراوە بریتی بوو لە ئەزمەی زانستە مرۆییەکان ئەو ئەزمەی لە زانستە مرۆییەکانە هات بووی ئاراوە کە سەیرێکی نەیتوانی تەحلیل و تەفسیرێکی دروست بۆ بابەتە دیاریکراوەکان بکات ئەرێرەوە لە ناوچوارچێوەی ئەم ئەزمەوە یعنی بابەتی فینۆمینۆلۆژیایەتە ئاراوە بە کاری لەسەر ئەکرێت بۆ دوای ئەویش عادی خەڵکانی کەم بەردەوام بوون لەسەری ئێمە ئەکرێت لە دەرسەکانی داهاتووا وورتر باسی فینۆمینۆلۆژیا بکەین وورتر باس لە بابەتی پەیوەندی نێوان زات و مۆزوع بکەین وورتر باس لە پرانتێز بکەین وورتر باس لەو بابەتانە بکەین کە هۆسرەڵ بابەتی قسەی لەسەر کردو ئەمە ئەکرێت هەر تەنها پێشێکی سادە بێت لەسەر ئەو بابەتی کە فینۆمینۆلۆژیا لای هۆسرەڵ چۆن هاتووەتە ئاراوە بە دواتر قسە لەسەر ئەوە بکەین ئەو ڕخانە چین لە هۆسرەڵ گیراون و ئەو دەرهاویشتانی ئەو کاریگەریانی کە هۆسرەڵ بەسەر کەسەکانی ترەوە بەتایبەتی بەسەر هایدگەر و هایدگەرەوە بە زۆی هێشتووە چی بوون تاوەکو بتوانین باشتر بابەتی فینۆمینۆلۆژیا لای هۆسرەڵ دەرکەین من سپاسدانەکەم کە ئێستا لەگەڵمان بوون شەڵا بۆ جاری داهات وورتر قسە لەسەر بابەتی فینۆمینۆلۆژیا